ساركو اتر لا جمي بياني اينو بما بزورك لبينران من لاستان ناني بياني خواردون نوش يعني ام بلانه هندك شانش تنا خوارد بد بدم بينربوني برنامج كي اما سرقالي خوارنا كي بن تو خود فريا كوري ناني بياني همو بياني بما بزورك والله بياني جمي كي زور زور كرنكا واوشي كي زور كرنكا من بري ورزشه كم خوارني بياني زور زور سر ولا هل كي كولاو او انا زور زور كرنكا بلام اسم مشتی کی کشم کردو وازم لنان سپیکر شنه ولا کلیا هر یل کک بتنیا بی خوید اما زور زور گرنگا بلهم له موشی گرنگتر امام امر بو گفتو گویل سه خواردن نکین یعنی براسی روجی پیرر پیکوبین و کولانی او خوارنانی کا تندرستا و خوارنانی کا بونمونه بو چش دا وزن و کو پروگرام له لام سپوری چی خوراک بلهم امر باسی خوراک کین بشی از کی چاوستر چون ا ام جما کان مان گرنگا بو وی کپتوانین ایم کومل پروتین و زو همو کلسیوم و همو ماده کانی کلی ور بگرین بو چستمان و هندی کشمان نخوردن ما کردو بخو یعنی جمکان ما لیت یک شو هي شو ناخوی هتا بیانی اترنا ناخوا سعد دو خبری به تو سعد سینا نگخوا اترنا زم کامیر جمکی کی خوا زور جار بهوی ام تک چونی جم خورنانه و باری تندرستی که سکان تک چه جامل روی زانستی تندرستی و باب زانین چ پلانک مانه به بونه خوردن او خورنانه چین که تندرستن ایمه بخوین و چون ایمه خورنکان بشکین بسر جمکان مانه و خورنکان ما چون همه جور کین یعنی او خورنانی که پیویسته بخوین او خورنانی که پیویز نیا ایمه بتوانین بشه چی کمیلی بکر بینین و اوشی که گرنگ منم رو براسی بیکم پرسیاد آیا ایمه خوردن که یکی تر ترچی که نرده خوین یا خو هموش تک پیویسته بلان بر ریجه گفتگو لسرم بابتا که این به میانداری زور بر رز دکتر هرمستر و گفت سپاری نخوشکانی هنوی که بر رزی هنسته لستودی آماده اگر بفرم فرم دکتر بخیر بی دکتر سرچاو بخیر بی دکتر بخیر بی سرچاو بخیر بی بخیر بی دکتر بخیر بی بخیر بی سرچاو بخیر بیت. درست باس می‌دونم. بابا تاکا من امرو با وکو تندرستی قصیل سرب کن. که اما بشه که زور زور کننگو و اما ضروریتا که باسی خواردن نکن خواردن نبید نتوانیم برشین. خواردن و جنبه نتوانیم برشین. بلام اوی که گرنگا ایم تا چند پیویست خواردن پخوین و ایا جمکان من تا چند پیویست لکاتی خواه بید. هلبت بابتی خورد نکن هو مسئله او بابتانی که پیوندی به دوازانی کشه شو زیکنی کشه و هیا زور بی کرده کن به طبیت استش قصه یکی زوری لسره چه و کلای خومن چه و کو بابتی که جانی اوی که هیا رای جاوازی طبعا لسر اوی که چی بخوین چی نخوین آیا چند جن بخوین امانه هموی رنگ لگدانوی جاوازی بوم کری هر یکشان تفسیری جاوازی بوده بنید بلان بشیوی چی کشتی اما بلیو دست پی بکن که شوازی جیان من رخی نوا وکو که تکانی مسئله خوتن اما ای شکل اوی که هوکار بوی که بتوانین جمکان من برای کی بخوین براستی ابینین استا اما با پی او بابلین موارسی که همان لی شکل دو اوی که پرسیار رکن لخلق بشه که زوری خلق براستی جمکانی زور زور تک ایاد اویش اگر رتو بو مسئله او کاتانی که اخویتو هل اسید که واکا زور کات کسیک ساعت بون مونا دوانزا یکی نیورو هل اسید لخو شوان تا درنگ بخبره اما نه هوکاره بو اوی که اگر خوشی نیوید رنگ کاتی جمکان زور زور تک بعد بون مونا کسیک ساعت و یکی نیورو هل اسید چواری بیانی اخوی بدل نیاییو اما نه توانید لسر شوازه تندرسته که برواد مجبور ابی که لشوان درنگ خواردم خواد و هەڵبەت ئەبێ ئەوەشمان بیر نەچێت هەڵبژاردنی خواردنەکان زۆر گرنگە کە لەسەر ئەساسی تاکە کەسی بێت ئەما پەیوەندی هەیە بەوەی کە چ ڕێگەزێکە بۆ نێرومێ تەمان نسبەتی ئەو خواردنی کە پێویستیانە وزەی پێویستیانە تاڕادێک جیاوازە باڵای کێشی هەروەها ئەو نەخۆشیە درێژخایانانی کە ڕەنگە کەسێک لەگەڵ یابێت یان مەترسی هەبێ بۆی مەرج نییە کە نەخۆشیەکەی هەبێت هەروەها ڕێژی ئەو چالاکیانەی کە ڕۆژانە ئەیکات ئەمەش بەڕاستی ئەیگۆڕێت لەوەی کە چەندێک وزەی پێویستە بۆ پێویستە شێوازی خواردنەکانی چۆن بێت جا دکتۆر ئێمە ئێستالای خۆمان سفر راخستن پیروزایتی خوی هیا زورک لخز خزانه کل حز کن بدوری که خوردم خون و هر وها خاتونی مال و چیش تک بو همویلیه برای زد بس لواکید بپی رجز اما به بگوید بپی بارودو خی تندرستی و تل امکاتا چی بکرد و هر وها آمیکا
لکاتی که دیاری کراو همونی نخواهی اتر خواهی کرد برسی بو خواهی کرد برسی نبو براسی نم کاتا نبی چی بکرد و اوی که تو اگه برسید بو هشتا برسید نبو بلام دانشتی نانت خوار اما لروی تندرستی و چه کاری گریه لسری درست که؟ هلبت دابتی خوشیاری خوراکی زو گرنگه که همو تاکانی او خیزانه زانیاری لسری هبید بطایبت بابلین کابانه که خوارنەکان ئامادە ئەکات دەبێت ڕەچاوی ئەوە بکات کە ئەو کەسانی کە بەدەر لە زانیارێکی شتەکان کە ئێمە باسی هەڵبژاردنی خواردنەکان و دوورکەوتنەوە لە بابەتی شیرینەکان بەڕادەیەکی زۆر و خواردنە چەورەکان ئەمە با بڵین کلێشەکە شتێکەیە بەڵام زۆر کات لە ناو خێزانەکەیە کەسانێک هەن کە نەخۆشی درێژخایانیانی چەند جار ڕووبەڕووی ئەم گرفتانە ئەبینەوە کە نەخۆشەکە گرێ ئەوە ئەکات کە ئەو خواردنانی بۆی دروست ئەکرێت بە پێ ئەو ڕێنمایانە نییە کە دوتۆر پێی وتووە ئەمەش بەڕاستی وەکو باسم کرد مەسەلەی هۆشیاری خێزان زۆر زۆر گرنگە بۆ ئەم بابەتە بۆ ئەوەی کە ڕەچاوی شێوازی خواردنەکان و بڕی خواردنەکان بکرێت وە گرنگی بۆ خواردنانش بدرێت کە ڕۆژانە پێویستە چونکە لای ئێمە تاڵادێکی زۆر ڕەنگە سەردەمانێک هەنێ گرفتە بوو بێت بەتایبەت لە کاتی ئاڵوقی ئابووری ئەو بابەتانی ترا بەڕاستی ناچار بین کە خواردنەکان بابەت تێربوون بووە هەنی هەدەفەکە تێربوون بۆ زیاتر وەک لەوەی کە چه هاوسەنگیە لە بینی خواردنەکانە ڕابگیرێت بۆیە زۆر گرنگە بابەتی هۆشیاری بەڕاستی چ وەکو کەسێک کە خۆی با بڵێن بە دوادەچوونی بۆ بکات یان لە ڕێگەی ئەو بەرنامانی کە هەیە بۆی ئاسانکاری کرێ بۆ کابانانی کە چێش دروستەکەن لە ماڵە و خواردنەکان حازرەکەن ڕەچاوی تەندروستی خێزانەکە بکەن نەک تەنها و کەسانی وەکو باسم کرد کە لەناو گرفتێکی درێژخایانە ئاژین زۆر کات ئێمە ئەڵێین مەسەلەی پارێز لێەوە دەست پێیکات پێش نەخۆشیەکە دەست پێیکات یعنی کاتێکە بۆ نمونە من ئەبینم کێشم زیادی کردووە ئەبینم لە خانەوادەکەمە گرفتێکی درێژخایەن لە ناو چەند کەسێکی ترا هەیە بەڕاستی ئەبێت لەو کاتەوە پلاندابنرێ بۆ ئەوی کە دوور کەوینەوە چونکە چارەسەرەکە پێش ئەوە زۆر زۆر گرنگترا کە زۆر کاتەوە کارە بۆ ئەوی کە ڕاستە لە ناو خێزانێکە گرفتێکی نەخۆشی بۆ نەشەکریان بەرزی پەستانی خوێن هەیە بەس ئەکرێ لە ڕێگەی شێوازێکی خواردنی تەندروستەوە ئەم با بڵێن ئەم نەخۆشیە درێژخایانە دوور بخرێتەوە یان لانی کەم دکتۆر ڕەگەز چۆن دەورە بینەوەی کە باست کرد بەڵێ تەمەن بە شێوەیەکی گشتی با بڵێن ڕەگەزی نێر تاڕادەیەک با بڵێن بە شێوە گشتیەکە با بڵێن چونکە ئێمە وتمان ڕەنگە بە پێی چالاکی و زۆر بابەتی تر بیگۆڕێ بەڵام بە شێوەیەکی گشتی تاڕادەیەک جیاوازی هەیە بۆ نمونە ڕۆژانە کەسێک کە با بڵێن ڕەگەزی نێر بێت ڕەنگە نزیکەی 2600 کالۆری بێ بەڵام ئەبینی لە ڕێنمایەکە ناڵێت ئەوانەی کە ڕەگەزی مێیە ڕەنگە 2200 بوێت بۆیە ئەبینین کە جیاوازیەک هەیە لە بینیە و ئەم ڕەچاوکردنە ئەگەر هاتوو لە ڕێگەی زانیاری بابەتی هۆشیاریەکەەوە بێت یان لە ڕێگەی ڕستنی خواردنەکانەوە یان پێی چالاکیەکان ئەتوانرێت ڕەچاوی ئەمانە بکرێت زۆر باشە دکتۆر بابی نووسەرەوەی کە ئێمە وەکو کەسێک کە هیچ گرفتێکمان هەیە باشە مەکان جیا بکەینەوە ئایا گرنگە ئێمە ژەمی بەیانیان چی بخۆین ژەمی نیوەڕۆان چی بخۆین ژەمی ئێوارانمان چی بێ من بۆی ئەم پرسیارەکەم بەداخۆ ئێستا زۆربەی بینەرەکانمان لەوانەیە شایەتیەوەم بۆ بە نێسا وەرزی سەرمایە لەوانەیە خواردنێکی گەرم دروست بکە بار بەر منمونە بێن و سەر و پێ دروستەکە ئێوارە بەیانی هەڵەسێڵە دنیا ساردە هەمدی سەر سەر و پێگە گەرمەکانەوە ئەیخۆن یاخو کۆمەڵی خواردنی کە هەیە لەوانەیە بۆ ژەمەکان تۆزێ لەوانەیە ئێستا گەشوان بخۆیت ئەو خۆ باشت نایاتێک کە بە ڕێزی ئاماژەی پێگەی نامورتاحیت بۆ دروستەکە لەوانەیە نەخەویت لێوانەیە گرفتی گەدە و بۆ دروستکە وەکو تەندروستی پێ پێویست چۆنە ئێمە ژەمەکانماندا بەشکەین ئێمە بەیانی هەڵەسین لەشمان هەمپشوویەکی باش وەرگرتووە پێویستمان بە وزەیە پێویستمان بۆی خواردنێکی باش وەرگین ئەی شەوانیش لە دوێ ئەو هەموو ماندووبووە پێویستە هەموو خۆراکە زۆرە بکەین ئەمەعی دەمانەوە پێم خۆشە تۆ بەڕێزن بۆمان بەشکەیت هەڵبەت دیاریکردنی کاتی ژەمەکان و جۆری ژەمەکان ئەمەش بە هەمان شێوە ینی با بڵێن قسەی زیاتر لەسرە کە ئایا ئێمە ژەمەکانمان با بڵێن ژەمی پچووک و کەمکەم بێت یان ئەوە تا دوو ژەمی گەورە بۆ نمونە بەڵام ماوەیەکی زۆرمان هەبێت کە هیچی تیانەخۆین هەریەکەوە لەمانە تەفسیری خۆیان هەیە بۆ نمونە ئەوانی کە ژەمی پچووک بەکارەهێنن ئەڵێن لەم حاڵەتەیە تۆ توانیت
دور کیته ولا برسیبونی کی زور که زور جار ام برسیبونه وادلی کنه چر بی که جور خواردن هلب جری که تندرست نیه و تابع او کاتانی که تول جگه کی رنگ تنها سچاوی کله برس د مدرس تابعونه مونه شیرین یکان بیت اوانی که جما گرینگ گورکان شتی پیه بسن پیان وای که خواردنی دو جمی گور اتوانه جی زربی خواردن کانی تر بگریتا و ماوی کی زوری شما آیاتی که نوی او کو بابلین خنا بابی بابلین روجی زانستیو بلام زورینی زوری را کان سر اوی که باشتر وای ایما لانی کم سه جمی جی جرمان هبیت اگر لبین کانیشا بابلین او کوی که سناکی پیوتریان شتی کی بسیط خوین امازو گرینگ بوچی چونکه تو اتوانیت لا سرجه مکیا تر عادی کی زور اخوار نکان جاکی تو همه جور بن بو نمونه زور بکات اما اگر هاتو جمی بیانی من بفوتید ابینی لجه مکان تر زور با استم اتوانین اخوار نانی که بابلین بو بیانیان گرینگ و کتر بو تندرستی من گرینگ بو نمونه بابلین جوزا هلکیا ماستا شوفان و بابتکان تر که رنگ اما کاتێک ژەمی ئێوارە حاضر ئەکرێت بە پێی ستایلی خواردنی ئەو خێزانە زۆربەی کات ئەم جۆرە خواردنانی تیانیە مەگەر یەکێک لە ناویانە هەستێت ئەو خواردنی اختیار کات بۆی ئەبینین کاتێک کە تۆ ژەمەکان بەڕێکی ناخۆیت و نانی بەیانیان بۆ نمونە ترک ئەکەیت ئەبینی ئەمە بۆ ڕۆژ دووان نییە سەیرەکەیت ماوەیەکی زۆر بەم شێوازە ئەژین زۆربەی کات ئەو خواردنانی کە زۆر زۆر گرنگن بۆ نمونە ئێمە بابلین سپیایەکان کە سەرچاوەیەکی باشی کالیسیۆمە کە زۆر زۆر گرنگە بۆ گەشەی ئێسخان ئێمە زۆر کات ئەگەر هاتوو ژەمەکانمان ژەمی بەیانی تیانەبێت ئەم خواردنە ترک ئەکرێ یان بۆ نمونە شۆفانە کە سەرچاوەیەکی باشی بابلین کاربۆهیدرات و پرۆتین و بابەتەکانی ترە مەگنیسیۆم و مەنگەنیز و زینکە سەیرەکەیت ئێمە ئەگەر هاتوو ژەمێکی ڕێکوپێکمان دەبێت هاوسەنگیەک نەبێت لە بینی ژەمەکانە ژەمی بەیانیمان بپەڕێنین ئەم خواردنانە بەڕاستی تارادێکی زۆر ئیهمال ئەکرێت کە ئەمە کەم تا زۆر دوور و نزیک ئەبێتە هۆی ئەوەی کە بابلین کەمی ئەمادانە لە شاگرفت دروست ئەکات کە زۆر کات کێشەی ئەمە لای نەخۆشەکە ئەوەیە کە هەز بە کۆمەڵێک نیشانە ئەکا بۆی تەفسیر ناکرێت بۆ نمونە نەخۆش هەیەت تەنها گرفتی ئەوەیە کە هەز بە بێهێزی ئەکات هەز بە ئازاری ماسوولکە و جونگەکانەکات گرفتی هەڵوەرینی قژی هەیە لە کاتێکا پێی وایە ئەو خواردنی باشیش ئەخوات بەڵام ئەبینین کە ئەگەر پرسیاری لێ بکەین خواردنە باشەکان پێی وایە کە ژەمەکان ژەمێکی گەورەیە و تەرکیزی زیاتر لەسەر بابەتەکانی بابڵێن گۆشت و مریشک و برنج و ئەو بابەتانەیە هێشتا هەستی تێربوون لای یەکێکە لە ڕێگەزە گرنگەکان بۆ دیاریکردنی ئەو بڕە خواردنە پێویستی کە ڕۆژانە ئێمە پێویستی وەریکردین بۆیە باشتر وایە هاوسەنگی هەبێت لە بینی ژەمەکانە و باشترین نیشان ئەوەیە کە سێ ژەمی ڕێکوپێکت هەبێت ئەگەر هاتوو هەستت بە برسێتی کرد بۆی دوور بکەیتەوە لەوەی کە لە ژەمێکی گەورەیە کە ژەمی نیوەڕۆیە ئێوارە خواردنێکی با بڵێن زۆر بخۆی ناتەندروست بێ باشتر وایە کە لە بینەکانە هەندێک سەرچاوی خۆراکی بەکار بهێنرێت کە سوودێکی باشی هەیە وادلیەکە هەستی بابلین برسیتید کەم کاتەوە بۆ نمونە چەرەسەکان وەکو بایەم و علی بابا و ئەم بابەتانە یان وەکو میوەکان سەوزەکان کە توانین لەم شوێنانەیان جێی بۆ بکەینەوە بۆ باشتری ژوایە کە بەڕاستی ئێمە ئەو ژەمانە بخینە ڕۆژەوە چێ وەکو بینی خواردنی بەیانی نیوەڕۆ بە یانی نیوەڕۆ هێوارە بێت و شەوان هەوڵ بین لانی کەم 3 ساعت پێش ئەوەی کە بخەوین هیچ خواردنێک نەخۆین کە جوینی بێت بێ جگە لە شلەمەنیەکان چونکە ئێمە پێویستمان بۆ هەیە کە فترەیەکمان هەبێت کە لەشمان خواردنی تازە وەرنەگرێت چونکە حاڵەتێکی تۆبی هەیە کە بابلین پێوتری خۆخۆری ئەمە ئەو کاتەیە کە خانەکان بەشێکی زۆر لەو مادانی پرۆتینانی کە وەکوتر بەکار نەهاتوون ئەتوانێت ئەم مادانە وەکو سەرچاوی وزە بەکار بێنێتەوە لە شیلە پاکاتەوە دکتۆر زۆربەی زۆرمان هەوڵی ئەوەیە کۆمەڵێک لە پێداویستەکانی جەستەمان وەکو ئاسن و کەلسیۆم و ئەوانە بە خواردنەکان چارەسەری بکەین و بۆ جەستەمان دابینی بکەین زانیاری زۆرش بە خۆشحاڵیەوە لەناو خەڵکە هەیە بەڵام کۆمەڵێک لە کانزاکان هەیە وەکو مەنیزیۆم و پۆتاسیۆم و ئەمانە ئێستا زۆر تیشکەخرێتە سەری گرینگە بۆ جەستە بەڵام لانەی زۆر نەزانین سەرچاوی دابینکردنی ئەمانە کامانن ئەمانە چۆن لە خواردنەکانەوە ئێمە بتوانین سوودیان لێ وەربگرین چونکە ئێستا تەواوکاری خۆراکی هەیە
هر وکو اصلا بابن شتکی زور آسایله هات و خلق وکو نقل ای خواره ل اما امیه یا اما اویه براسی ل رکی خوار نو اکرید اما امکان زانه دابین کیم بجسته من بدل نیایو اگر هاتو او کس جمع خوار نکانی رکب کاتو اتوانیت زور بی زوری ام خوار ام ماده پیوستانه لا خوار نکانی خوی ور میگرید چون که بدل نیایو او خوار نانی که روزانه ایم ای خوین وانی که بردستن برای کی باج لام مادانی تیا کو باز میکرد بونم نشوفان بشه کی باج لام منگانیسیم مگنیسیم و زینکی آسنی تیا بونم نمی وکان که بینین بتعبد بونم نه حالا بد بود کسانی که اگون جد بنم نه اگر اما وکو میوه کی موس سیب کن که اما برای کی باج ل پتاسیمی تیا بونم تمام که اما بکاری نین به همان شیوا بوی اگر هاتو خوتنو هستان ملکاتی کی باش عبید و جمکان من هول بین لکاتی خوی عبید چون که زور گرینگا جمکان لکاتی خوی عبید لبروی هنده گرفته که استا بابلین چکلو گرفتانی خوی بشوی چی گشتی زوره بون مگرفتی کرجونی کولون چکلو گرفته باوکان که یک چل سبب کانی یک چل هکار هر کاری گرکانی اوی که تو جمی نارکت هبید بله پیوست جمکان لکاتی خوی عبید بیانیا نیوران یواران کاتی که دیاری کراود هبه با خواردن هەڵبەت وەکو ئەوەی کە پێشتر جەنابت فەرمووت باست کرد کە زۆر کات خواردن دروست ئەکرێت و ئەبێت بیخۆین لەبەرەوەی کاتی خواردنە ڕاستە هەندێک کات ڕەنگە کەسێک هەست بە برسێتی نەکا لەو کاتەیە هیچ ضرور نیە کە هەستی بە برسێتی نەکرد شت بخوات ئەکرێت چەند شتێکی بەسیت بۆ نمونە زەڵاتەیەک سەوزە دانراوە ئەمانە هەڵبژێرێت بەڵام ئەگەر هاتوو پابەند بێت بە کاتی ژەمەکانەوە بەدڵنیاییەوە بابلین او ساعت او کات جبیر ناوکی که همانه زور کات خوی لنزیکی او کاتانه بابلین لبروی وار را هاتوه یعنی هستی برسیتی با درست ابید بوی اگر هاتو ماوی چی باش اما پین روب کهید که بیانیان و نیوران و ایواران کاتی خوی نام خوید به دلنیایی و هستی برسیتی لو کاتی با درست ابید و تالاد یکی زور هاوکار ابید با کم کرنوی کشکانی گده کشکانی کرشبونی کولون که حالت یکن زوزو پیوندیان با بابتی بابلین ستایلی نخواردن و حلب جاردین جوری خواردن کانه و هیا و یه با دلنیایی اگر هاتو ایم از سچا و خوراکی کن بشه ویشی پیویست با دادچونی با کری حالبت اتوان ری اما زور به آسانی دست بکیو یه لبروی اما پزشکی پسپور من هیا با پزشکی پسپوری خوراکی من هیا و سچاوی باور پکرای من هیا که اتوان دید لرگه اینترنت و جوری خواهد نکن حلب جرید حلبت یعنی هنی کات لوانه اختیاری کسی با کسی که تجیاواز بید بلام ام جور خوراکانه مرز نیه که تنها لیک خوراکه ها بنتو ناچار بید بوی اکریت حلب جرد نکن به پیش شوازی با بلین سرشتی لشی خود و حزی خود دیاری بکید و اون گرفتانش تارادی که زور بونه بید مگر او کسانی که به هین خوشی که دریش خانه و توشی او گرفتانه بون پیوستیم با بید که تاوکر خوراکچکانی هم با بکر بید اگر نه تاوکر خوراکچکانیش پیوستا رژیر رنمایه بکر بهندن لبروی چون کمبون یعن کشه درست کرد هنده کاد جهرهای بونیش یعن هی زور باشا دکتر بین سروی که لوانه لای زور بی بین رکانیش من کمالک لا خوارنانه یا خود هیا که ترکت ره من در پیش که کشا باسم کرد هموشی لوانه ضرور بی بوجسته بلام بر رجه بلام هنده کس ترچی کردو و تایبتی سی لوانه که شکره وانه که لشکر دروس اکر یا خود شکر خوی و لگل نانی سپی اما نه آیا ترکره باشا یا خود بکر بهن ره بلام بر رجه و جستش چند پیوستی بمانه بەشێوەیەکی گشتی ڕۆژانە ئێمە پێویستمانە کە نزیکەی تاڕادەیەک یعنی لە سەدا چل بۆ شەستی ئەو خواردنانی کە خۆین سەرچاوەکان ئەکرێ کاربۆهیدرات بێت لە سەدا پانزە بۆ سی یان بیست بۆ سی بۆ هەردوو ڕێژەی با بڵین پرۆتین و چەوریەکان زۆر زۆر گرنگە لەناو چەوریەکانیشە ئەو چەوریانە هەڵبژێرین کە پێیانەوەتێ ئەنساتورەیتت زیاتر ئەمە لە با بڵین لە بۆنم لە ئەڤۆکادۆ لە بابلین لە زەیتون و لە ماسی و لە مانەیە هەیە زۆر گرنگە کە بزانین چ شتێک تەرکەکەین و چ شتێکی گرنگی پێ ئەدەین بەڵێ هەندێک خواردن هەیە ڕەنگە بڵێم تارادێکی زۆر سوودی نیە بۆ نوشەکری سپی ئێمە ئەگەر هاتو گرنگی بە خواردنەکانی تر بدەین بەتابەت لە مەسەلەی میوەکان یان بۆ نمونە کەمێتێک لە برنج
پیویست من به شکلی سپی نیست چون که براسی شکلی سپی اکریبلین تارادی که زور هیچ سویدهی با لشی مروف نیست او برای که ور اگیری زیاده وزه یک رنگ صرف نکرید بندن نایی و معنوی امو زنش دواتر گرفته کنی زیاد بونی چش درست کرد که اویش به دوی خواه همو گرفته دیش خیانه کنی و کش شکل و زخت و حتی هکون و نخوشی شیرپنجش درست کرد بای اکرید ام جور خوارد نبراستی تا ترک بکری به هیچ شیوه اکسودی نیا بلام بابتا کنی تلی و کبونمونه نن زور کرد اما تگشنی که هیلوی که بونمونه نانی گنم به طاعتی حالای نانی جو طاعت زور جان خوش وازن جو بکاره هنم ایتر به اصلاحاتی خوی ایخواد اما رنگ باولین جوازی ها بید ل باولین لوکاتی که پیوست با هرس کردن رنگ جو زیادتر پیوستی به هرس کردن بید گنم کمتر پیوستی پی بید بلام اما وانا کرد که یکی کن به طاعتی ترک بکرید مگر لحنه حالاتی تایبتانه بید اگر نه اکری روزانه نسبتی کی پیوستی اما زور جارن ماین خوشکانه کن بایی که اکریت تنانت نانی گرمیش بکار بینید بلام حول با بشوی سمون و کلیره بکاری مهنه برمون نانی تیری خو من که ایشه که زور زور تندرست لو روی که تنکو برجاوه خوشتری شو سوکی شو بدلنیایی و اکریت تو بمون روزانه بیانیان سول نانی تیری بکار بینی اتوانی نانک یا کمتر نانک بکار بینید اما رجعه که پیویستی شد پیتی چون که مسئله کربوهیدرات براستی یکی که لو سرچاوانی که تو بوزه پیویستی پیتی زور کرد کم کردنوی ام یعنی ترک کردنی به یک جاری ام سرچاوه یا بدلنیایی و هر هیچ مامو دروز نکرد گرفتی به هزی و لوازی به ترکیزی که کاریگری ابل سر راپراندنی شکانی روشاند بای راگردنی هاوسنگی که زور زور گرنگ تره و لگل شیوازی دروز کردنکی با نمونه و کوباس من کرد اما اگر گنم بکار بینین اتوانین با نانی تیری بکاری بینین باشتر اگلوی که با کلیروسامول بکاری بینین برنجا به همان شیوه زور جا علیم به شوی پلاو دروزتی که باشتره نسبتی رونکی که با شیوه کمه بیتوا گرفته کلویه و اشتوانید او رجعی که ایم زور جا با بابلین به شیوه چی گشتی لبروی دیاری کدنی اوی که ایم زور جا لسه چاوکان ابینین علی اونگرام تارا دیگه من قرصه با براستی با بشی که زوری لخواه براستی ایم جو که تنانو کدوتو زور کرد ام حالاته با من نارونه بلام کنزی کی اکینوه بونمونه الان تو روزانه اتوانی جمع یک برنج با خوید بالام بنان و میخو او جمع برنجا اگر به پلاو حاضر کری باشتره اگر لدو که ویر کم تر بیه باشتره بویا بدلنیای و هاوسنگی و خواردنی همو سر چاوکان زور زور ضروره بالام اکریت انی کانو کو شکر که بکر نهین یا و کو که او نسبتی پیویست روزانه نسبتی که زور زور کمه اکری بلین و کو قیاسی که گشتی بکاری بینیم بایی تگشنی اصلا بید کوچکچای که بکاری اکری بلین نیوی که اتکاش کافیه. اما جل خواهد نکانی روزانه. حالا نمکیش لکمانه تیه. تیه. تی پیوز نکرد و کسر چاوی که زیادتر بیکن با باولین زلات و می و آن با بتنی تلوه. چون به دلیلی آن نسبت زیاد لپ پیوسته ولش پیوستی باید تصفیه کرد تو زخت کی زود لخیت سر لشد و سودی شینی. دکتر استا و کو سود ورگرفتن لسر چاو کن هندگ لکس کن ل یوتیوب ل سوشیال میڈیا کن ل من سود ورگره و هندگ جا ایبینین تنانا ل ناو پزشک برای زکانیش رای جیاواز جیاواز های لسر بابتا کن هندگ جا توی جینا و کن به همان شا و نمونال جاری که الله تماتا با فلان شد باشد جاری که ترال الله تماتا با فلان شد خراب اما بنمون نباسی اکم لم کاتا براسی خلق چی بکد چون بکاری بهیند ماده خوراکی کن کن سریشی لی نشوید لهمان کده ماده که خوراکی درستیش بکار بهینه حال بد استاس هرچاوی بابلین وکو اینترنت با هم وکو نسلا وکو بینداو زور زوره و زوری کشی ترکیزی لسر ام بابتا هیا وکو هر بابتی کیتر که بلاو ابیتوا بشه که بابتی بزنس براستی بله گرنگی دانا بابلین ترکیز کنه سر جانب یکی بابتا که و احمال کردنی جانب یکی تریتی با نمونه ابینین زور کرد اما ابیستین که سیستمی که توی شکل و سیستمانی که خلق بکاری اهینید بس براستی اما که دوی اوی اما با نمونه ابینین لسرچاوا باور پیکر هوا کنی بابلین زانست هوا کسیری اکین اگر هاتو او کسا لسر امشی وازه بردوام بیت و بابلین با دوکومنت با بابلین متوجی نوست اصل میرید که من گرفت روست اکابوی کاتی که تو همو بابلین پیش بستند به خوراچه کن به شوشی گشتی یه بیر ست شوریه کن
ولسر أماش چند بزیشی برایش پیشتر رون کنه ناوکا هم حالتا گرفت بو مسئله نخوشکانی بالبین رقمونی خویم برکان و کلکمونی چوری درست اکاد و یه باشتر وایه که تک ایمه لسر چاویه که براستی او زانیاری ور اگرین حالبت اگر هاتو پزیشک کمان بید اصایی که ایمه پرسیاری راستو خوی لیب کنید لوی که اما هم شوازی خواهدنی که با من دان راوه با دابازینی کش باشه بس آیا با حالتکانی تر با دورکوتنو لمشاکی نخوشه دیش خواهنکان یعن با نمونه من فلان گرفتم لگلاه آیا با اما کش درست اکاد یا نه اما ایچه که لرگاکان و رگاکانی تر اویه که براستی که تک خوننو من با بابت یک هبید باشتر وایه که تنها یک سرچاو بکار نهینین چونکه اما خوام انظار کرد که با داده چون اکنون با بابتیک ابینین که سرچاوا کن براسیش چی دش بیه کی زور تیاره. راست. امش اگر تو باوری که هندیک لسرچاوا کن پشت ابستن با بابتی شی بابلین رکلامی و بزنس که تک من اتیم جوریک مادیک بکارنم شوازی کی خوانم بکارنم لمای ما یکا حوهش کیلو کم اکم اما سنجاقشه. بس آیا تا چنک اما تندروسته؟ راست. براسی زور بیکات اما تندروس نیه بو چونکه آبینی او شیوازی خوردن یعنی او سرچاو مادی که بکار هاتو بود آبازی نیکش پش آبسته بنمونه ایلین که پش آبسته با کمکنی رجی اول لشکه اما حالتی که زور بخیرای رو ایاد نتیجه کی بودن خور زوره بلام بدال نیایی و اما هر بدال لزانس با منطقیش یعنی کاری کی حاله باید باش تروایه که اما پابند بین باور با رجیمانی که ترکیزی دسته هاوسنگیه و هندانی تعب ورزش کردن و دابازند نکن ابد شو اینی بابلین پی به پی بید و هر اما ترکیزی مسئله دابازینی ورزش یعنی باوانه بید که اما امر جیم با کارین بودومان ابد او شوازی حالی ابجرین شوازی به بتوانین بابلین بر دوام لسری بین و بدال لواش بیزاری دروز نکات. کات دکتر هنگاو پلانی بچوب زور کرینگا. بدال نیایی و چون که عمل سرخویه. بله. و انجام که بدال دستکوتنی او انجام او هدفی که همه دعوازینی کشه رکنوی کشه یعنی بعکس و سرکوتنی کشه دستم اکید ببی اوی گریفتی ترم با دروز بید ببی اوی بیزاریم با دروز بید و ابیت اوی حوصنگی لزور کشی تره و کباس من کرد یعنی با نمونه که تک من تنها جمعک اخوام لروجه که بلا کشم ده آوازه بلا هم دواتر گرفتی ترم زور با دروز در بید و کبابا تکانی گرفتی هر از که شکل بابلین او گرفتانی که زور بکرد لدوی امر جیمانه او حالت رو اید باید باشتر وای بکو منطقه که گشتی هول بین او رجیمانی که حوصنگی تیایا که دابازان کنیان پل به پلیا و ورزشی لگلایا، اما اکثر تعدادی که زور بلین، امر جیمان سرکود بدن. دست خوش دکتر بوی که ام مبین رنج یعنی و شعری منها بلا سروی که همو ام سرچوانی که روزانه ل موبایل کی بر دست مانه و حتی ایتر که خلق رن میمانه که اولم گجوجی یعنی که دان ره، اما پشتی پیان بسیم بگشتی و کو پزیشک برای زکان آماده پیان با پرس کن با کسانی پسپاری خوراک یا پزیشک برای زکان آن لانه کاملا پشکنی ما بگن دوچار کاملا کورس بایم دانن با خوردن بایی که گرفت من بود روز نبی دکتر و کو دوام پرسیاری من زور جار که خوردن آخوند زوری نیکس ام گرفته بود روز نبی رقبونی باشی سرویسکی یا خو قرار قاری ناوسکی یا خو زور جارم کس عرقی کی زور کاته و هست به من دویتی اگه ام جور کسانه پیویستیم با وبسین بالای پزیشک یا خواهم گرفت که خالق کسکانه یا نه یا خواهم به جور خوراک یا کم کسانه وایلیت. البته اگر نشانه که بیزاری درست کرد و حالتی دوباره تیابد، اکنون اما لروی طبیعی و تفسیری که هبید. بله. باید باشتر وای که پرس به پزیشکان کرد. زور کرد ام حالتانه مرز نیشتیک به مترسی هبید. بلام هر بخوی بزاری کاریگری که تسر شوازی کارکنی روزانه زور کرد لسرتای رنگ نشانی که بابلین سادی هبه لدواتر رنگ نشانه کن زیاد کن با نمونه کسانی که بسی اوان کن که ده کنان اخون حزب رقبونی بابلین سر گده اکن یا سکمان آوسید اکری امانه بشی که زور یعن تفسیرکی او بید که گرفتی کرشبونی کولونی با دروز بو بید که ایچه ده نشانه کنی
کرچبونی کلون هلاوسانی سکه بونمونه اویکی ام پی الان دنگ دنگی ناوسکه یا بابت کانی قبضی سکتون یا هری چلوانه بید زور زور آسای ام پشکنینی با اکریت و دلنیا اکریت ولی که یکم گرفته کی مترسی در نیا ویلا رو درونی آسوده بید و دوهم جوری خوارکانی با جی اکریت ها بونمونه لی ام تارادی که استبداخه و تارادی که بدل بابلین خلق گشتی که بابلین زور کات گرینگی به هندک زنیاری یا هندک رنمایی نادرید که زور کات نخوش تنها با بندبون با اون رنمایی و لو گرفته نجاتی ابد اما زور کات نخوش یا بله من که باسی اوه که من اخوار نانه اخوام هلاوسانی سکن با درسته بید دو اوی که پرسیاری لیکن مشکنینی باکن سرکن ام نخوشه با اون گرفتی هیل بکارهنانی سپیایکان به طبیعت شیرا لبرای بنا ماده لاکتوزی تیایا رنمایی اکین که او جور شیرانه بکر بینه که ماده لاکتوزی تیانیا و اتوانید او خوارنانش که خوشی پی خوشا بلام تندرستن بکاریشی بینه و گرفته کشی با درست نبید باید زور کرد گرانه با سرچه ها پزشکی کن بلای پزشکانی پسپورت هاوکار ابی با اوی که لروی درونی و دلنیا بینه ولی که نخوش گرفته کی وامانیه که مترسی درست کرد و کارگری دواتر لسر بابلین تندرستی من کرد ولو نشانانشی که روزانه به دستی و آلوده ابین گرفتار ابین اتوانین رزگار من بید و پابندش بین با او خواردنانی که پیوستن دست کانه خوش بید دکتور زور سپاس دست خوش بید زور سپاس به هیوه که بینرانش من سودیان لو تکانی برای زور گرست بید